سڵاوتان لێبێ، من هاژە غەفورم، ئەمڕۆ لە شارە جوانەکەی دهۆکم، دهۆکی ڕەنگین. لە هەر شوێنێک ژیاندۆستی هەبێ من ئەچم لەوێ نمونەیەکی جوانی ژیاندۆستی نیشانی ئێوەین. ئەمڕۆ هاتوومەتە دهۆک، لێرە خانمێک هەیە کە ژیاندۆستییەکە. ئەم خانمە بە دەست و پەنجەی ڕەنگین و کابانی خواردنی کوردەواری و بەتام ئامادە ئەکات و ئەیباتە خانەی بەساڵاچووان لەسەر ئەرک و ماندووبوونی خۆی. ئەم خانمە ژیاندۆستە خواردنێکی ئاسایی نا، خواردنە کوردەوارییەکان ئەو خواردنانەی کە بە تایبەت بە گیا بەهارییەکان دروست دەکرێت و پڕە لە سوود و ڤیتامینی تایبەت، بە تایبەت بۆ ئەو کەسانەی کە باساڵاچوون لەسەر ئەرک و ماندووبوونی خۆی دروستێکات و هەر بە دەست و پەنجەی خۆی ئەیباتە خانەی بەساڵاچووان. من ئەمڕۆ ئەچمە ماڵی ئەو خانمە. ئەبینین بزانین چی ئامادە ئەکا و ئەو خواردنە چۆن دروست ئەکرێ و حەز و ئارەزووی ئەم خانمە بۆ ئەم کارە خێرخوازی و ژیان دۆستیەی لە کەیەوە دەستی پێکردووە. لەگەڵمان بن. سلام علیک، چۆنی خانم سوعاد؟ باشی؟ سپاس دەکەم. تۆ باشی؟ زۆر سپاس. وەزعت چۆنە؟ باشی؟ سپاس دەکەم. بین بەیەکەوە خواردنێ ئامادە بکەین. من زۆر باشم، سپاس دەکەم، زۆر سپاس. هاتینە ماڵی خاتوو سوعاد. خاتوو سوعاد نزیکی 4 ساڵە خەریکی ئەم کارەیە کە خۆی پێی خۆشە ماوە ماوە خواردنێکی تایبەت و بەچێژ دروست بکات و بیباتەوە خانە. ئینجا ئەمڕۆ هاتم بۆ لای بزانم چی دروستەکە. سوعاد خان ماندوو نەبی، ئەو خواردنی ئەمڕۆ چێکەی چییە؟ خودای کاریە. کاری. بەلێ. کاری بە چی دروست دەکرێ؟ خودێ کاریێ دێ گۆشتی کنێ هەولکا گۆشتی مروی دێ چێ بت دێ پشتی هینگێ دینگی هەکە هەبت ئان زەیتێ دێ کنێ دێ گەل گوی گۆشتی قەلیێ بێهنەکا خۆش و دێ پیوازەکا مەزن هیر کن ناف. بەلێ. و پشتی پیوازێ دێ تەحینێ یەعنی سماقێ دێ کنێ دێ سێ چار کەلەکێ سماقێ ژک ئێنێ. هەتا بچە گۆشتە مرۆڤی نەرمت بت و ئەڤێ ژک دێ زەر کن ئەو ئاڤا تەحل و تیژە هەمی دێ چت دێ گبێ شەن کن سەر حەتا پێنج شەش کەلەکەت لەو دێ ئێنێ پشتی هینگێ کەلا دۆماهی کە دێ تەحینێ کنێ دیگەل تەحینێ جی سێ کەلەک ئێنێ دێ نەرم بت و هەما دێ خود بسە بۆ خواردن. ئەڤە خواردنێکی تایبەتی دهۆکە؟ ئە ئەڤە خواردنەکە یا بقەدرە یەکجار بۆ دان عەمرە تەحش گیای کە. گیای بهارێ ژت خۆشن. گیای وەرزیە و باشە وانیە؟ ئەرێ وەڵا گەلەک باشە. ناوی چیە ئەم گیایە؟ ئەڤە کاریە. کاری. بەڵام لە هەولێر پێی وترێ کاردی پێم وابێ، لە سلێمانیش ئێمە پێی ئەڵێین کاردوو. ئەوە با فێر بین ئێمەش لێرە کاری پێ وترێ لە دهۆک. باشە سوعاد خان تۆ چەند ساڵ خەریکی ئەم کارەی؟ قورس نییە ئەم ئەرکە یاخود مورتاحی پێی؟ خودێ گەلەکە خۆشە بۆ گەلێ تشتا باشە یانی بۆ هناڤت مرۆڤی جارێ تان ئەمر هناڤتان نەرمت بن دلێ وانا ڤەت بێت پاپچەکیان مزە نەشتی گیای دیشت خۆشن بەس ئەڤەش هەمی گیای خۆشترە. باشە ئەی ئەم شغڵەی تۆ تا چەند مورتاحی کە ئیش ئەکەی چێ خواردن چێ کەی بۆ ئەو خەڵکە بە ساڵا چوە؟ خودێ بخودێ خو ئەزانم ساغ ژبم ئەز هند دا پێ مرتاحم هند دا پێ مرتاحم. هەکە بمەبت هەر و ئەزێ سەوکەکێ بۆ وان بم ئەز هند حەژدان ئەمرات کەم چونکە ئەو ژۆک مەبی سەکێ کەتم دی حالی دە بجێک جارە ختێ سوان بینم مزختان بلندت بت بەس دو جار ئەزا چیمش جار بە نەشم سەحکم وانا جا ما مگوت بچیکێت خۆم گوت هندی خودێش مبینت ئەزێ چم دان ئەمرا ئەرێ وڵا هندی ئەز بشێ هەیڤێ دو جارا سێ جارا ئەرێ وڵا. لەش ساغ بێ ئەو خواردنانەی بۆیان چێکەی چیە؟ ئەی چ خواردنێک بۆ ئەوان حازرەکەی؟ خودێ ئە تشتێ دیف یەعنی ئەو حەژێ دکەن ئە بە ئیپراخێ نیسکا کوتل دەوکێ گڵۆڵێ ئاف شرینکێ ئەزام کا یەعنی دان ئەمر حەژ چ دکەن ئە با بژم هەرو برنج و ئاف کەن جا مەسە تشتێ کوردی هندە جار ئەز بۆ وانا چێکەم. دایک و بابێتە لە ژیان ماوە؟ نا وەڵا هەردک نەماینە. ڕۆحیان شاد بێ خوا عافویان بکا. بەڵام ئێستا ئەمانە دایک و باوکی تۆن وەکو دایک و باوکی خۆت خواردنیان بۆ حەز. ئی وەڵا مش دایک و بابت خۆشە خۆشترت بێ ئەرێ وەڵا ئەز هند حەز شوانات کەم مدبێت ئەز هەمی گەڤا یەعنی دەست خود گەهینم بەس یەعنی هەمە پێ چێت بت ئەرێ وەڵا. چەند شیرینە ئەڵێ چەند خۆشە وەکو ئەوان حازری ئەکەم بۆیان. سوعاد خان ئێستا کاردیەکە تەواو هەمووی جنراو حازر بووە. بەلێ. ئنجا چی لێ ئەکەی؟ ئەڤە مێ کەیسەکێ. ئەمە گۆشتەکەیە؟ ئەڤە گۆشتە. دێ گۆشتێ من قەلیە. کوڵانیەتی گۆشتی قەلیا بێ ناسک بێ گۆشتەکەی. دێ قەلیەت و دێ پیوازەکە مەزن کم سە دێ زەیتێ کم سە و دێ ئاوا سماقێ ژ کم سە دێ دو سێ کەلەک ئێنێ و شنیکا دێ کاریا خۆ ژ کم سە دێ پێنج شەش کەلەکت لاو ئێنێ حەتا بزان بەرگاویا نەرم بی دێ شنیکا کەلا دۆما هێکە تەحینێ کمێ. تەحینەکەی تیا. دێ تەحینێ ژ کمێ دێ ناف تەحین تەحین مەرحەلە دۆماهیکەیە. جا ئەم ئیشەی خاتوو سوعاد نەک هەر ئەوەی کە خێرخوازیەوە ئەم ئێوارەیە فێری شەبین کە ئەم خواردنە خۆشە چۆن دروست کەین جا دەست و پەنجەی ئەوەندە جوانە هەر دیارە کابان و خواردنە خۆشە. ڕازی بە وایە؟ ساغ بی گەلەک مەمنون. خوزیکا مرۆڤی هەر شیا بە تشتەکی هەوسا بۆ دان عەمرا بکەن بەس ئەس ئەم چ بکەن ئەژ یانی دیف تاقەتا خۆ بخۆ دەس نابێژم کە یانی ئەس تەقسیر ناکەم بۆ وانە ناوەڵا چ ناکەم بۆ وانە وەڵا هەندێک دلێ من چ نینەش بەس پا چ بکەم. نمونەت زۆر بێ خەڵکێک هەیە سوعاد خان خەڵکێک هەیە تاقەتی دایک و باوکی خۆی نییە خزمەتی خەسوو خەزووری خۆی ناکات خزمەتی کەس و نزیکی خۆی ناکات کە بە عەمرا چووە بەڵام نمونەی تۆ زۆر بێ کە بەبێ ئەوەی بیان ناسی بزانی زانی ڕەحما کێم بی ڕەحما کێم بی ڕەحم کەم بوو. ڕەحما کێم بی ئەکە ما مرۆڤ تشتێکی جاکی سە بۆ وانە بکەن هەماوش دایک و بابت مرۆڤین هەما چنە ڕاستە. ئێمەش ئێمەش ئەچینە ئەو عەمرە ئێمەش پێویستمان بە کەسێکە بێ هاوکارمان بێ. چا؟ مەبەستی من ئەوەیە یانی ئێمەش ئەچینە عومرەوە دواتر ئەو کات ئێمەش حەزەکەین کەسێک هاوکاری ئێمە بێ وەنیە؟ بەلێ وەڵا چاوە. پێم وابێ سوعاد خان ئەمڕۆ یعنی من بە سۆرانیەکە ئەویش بە بادینیەکە من لێو تێگەم باش بەس بەس من تۆ باش لە من ئەمە ئەس خەلەت بم تو خەلەت بی چنی ئەرێ بخودێ لەش ساغ بێ ئینجا ئێستا من یارمەتی بم ئەوە کەسانی ژیان دۆستن کەسانێکن کە مرۆڤ دۆستیەکەن بەڕاستی ئەم کارەی کە سوعاد خانێکە بە زمانی بەڕۆژۆتیەوە ئەوەیە کە مرۆڤ دۆستیە پێش هەموو شتێک پێش ئایین پێش نەتەوە هەموو شتێک مرۆڤ دۆستیەکە کەواتە با مەشغوڵ نەکەم تۆ زوو حازر بێ و بیبەین بۆ ئەوێ. بەڵێ سەرچاوە. خوانی هەموو لایەک ئاوەدان بێ انشاءاللە سفرە و خوانی هەموو لایەکتان وەکو ئێرە پڕ بێ ئێرە دان ئەمرانی دهۆکە کە هەمووان وەکو خێزانێک لێرە دانیشتوون ئەم ئێوارەیە ئێمەش میوانیان بووین ئەوەندەی تر کەشەکە خۆش بووە جا بە خواردنە خۆشەکەی خاتوو سوعادەوە کە حازر بوو بە دەست و پەنجەی خۆی دروستی کرد و هێنای بۆ ئێرە لێرە هەر خۆشی حەزی کرد بزانین تامی بکەین چۆنە سوعاد خان من یەکەم جارمە ئەم خواردنە خۆم زانم چۆنە خۆشە هەرچەنە دڵنیام زۆر خۆشە بێت لەبەرەوەی دەست و پەنجەی سوعاد خان دیارەکە چێشتی زۆر خۆشە. ساغ بی گەلەک مەمنون. دووسێ کەوچکی تر خۆ من جا بیڵێم مەگەر. بلا بلا. ئەزانی بۆ ئەوەنە خۆشە زۆر زۆر خواردنێکی خۆشە. هەشکی دەخۆن فەقیە. دەست و چاوی تا خۆش بێ. سەحەت ساغ بێت زۆر زۆر خۆشە. لەبەرەوەی تامی هەموو شتەکان وەک خۆی ئەیات هەست دەکەی تامی کاردیەکە و تامی تەحینەکە کەمێک ترشە تەما هەستی کانە تەما گۆشتەکەی هەر زۆر ناسک بڵاوە زۆر زۆر خۆشە هەمووی پێم وابێ ئەوەنە خواردنێکی تەندروستە حەزەکەی زۆر زۆر زیاتر خۆی دەست و چاو خۆش بێ هەرچەنە من شێف نیم ڕەئبم لەسەری بەڵام وەک خۆم کە تامم کرد خواردنێکی خۆشە و حەزم لێ دووبارەی کەمەوە سەرچاوە هەر وەختێکێ بێ زۆر سپاس بەدڵیان بوو. ئەمە پێشتر بۆ تۆ تۆ بۆ ئەوانە چێ کردووە؟ ئا ئا حەز زادت متکن فەقیرە بزانێ ئەژ زادت دیف ئەوی دێت وان چێکم نا ئافکۆ برنجە سە شتێت دیای شتێت ئەو حەژێت کنێت نەرم یەت کەلی کوتل دەک ئاف شرین چ توسە ئیپراخ ئە دەست و چاوی تا خۆش بێت ماندوو نەبی. خودش سەیدا ژرازی تندی هەن سەیدا قەدرێ وانات گرت و کەسێکی نین هەندیە بڕەحمە سەیدا سەیدا زۆر زۆر باش بوو ئێمە هاتوین زۆر هاوکاری کرد. عەیدە حەفلە بۆن چێت کرد و تەقسیر ناکرد ئەرێ وەڵا. طبعا ممنونی سعاد خانینە و کاف کاری و مەچێ کری و ممنونی هەوای ژم کە ئامادە من لێرێ. بوش بن سپاشیوه خود تقصير ناکن جماعت. گلکت باشن. صباحي بقرا حتى اصغر عامل. خود خد باش. قدر ما تقرن قدر يعني شو بيجي مثلا قدر خلاص قرن الحمد لله والشكر. ئەو وەکی کوڕێت کچێت منە کوڕێت منە کوڕێت باشن گەلمە گەلک ساڵ خودەنەمە کوچک و کوڕێت الحمدلله. والله مديري ماي باشە مدير مديري ماي باشە آه. زێرە مديرە زێرە. سەیدا سەباح لەگەڵ ئێمەش زۆر ماندوو بوو خوالت قبوڵ بکا سەیدا با بێمە لای تۆش هەندێک پرسیار لەبارەی خانەکەەوە بکەین دان عەمران ئێوە وەکو سەرپەرشتیاری دان عەمران لێرە چەند کەس سوودمەندە ئەو کەسانەی کە بە ساڵاچوون ئەو کەسانەی کە لێرەن چەند کەسن؟ زۆر زۆر سپاس ڕەمەزانەوە قەبیل بێت ئیشەڵا رب العالمین بەرەکەتێ بێختێن. سپاس بۆ KTV 24 بۆ ئەوی کە هاتیە ماڵە دان عەمرا و ئەف feature ە چێکردی سەر دان عەمرا و سەر سعات خانێ یعنی جهه ڕێزێ و جهه احترامێ دەمە 25 دان عەمر ڤگا بل ماڵە دان عەمرا جین 12 ئافرەتن 13 زەڵام مستەفیدن لێرە و هەندێک شۆنە پرۆژینە هەندێک ژی بێڕۆژینە. باشە ئەوانەی لێرەن ئەرکیان زۆرە لە ڕەمەزانا ئێوە چۆن ماندووە بن لەگەڵیان چۆن خزمەتیان ئەکەن؟ وەڵی پچێکی توزە زەحمەتترە یعنی پاشیڤ زێدە بن و فتارە زێدە بن چکو ئەبێت بێ ڕوژی مەچی ئاری شەرگەرنین دەست پێ دێت تێشتەوە دەینێ و نیڤرۆژی فراوینە ئەوانە بەس ئەبێ پاشیڤێ کادرت مینێت حتا وەختی پاشیڤێژی یعنی ماندیت بت گەلای بە ڕۆژوە بن؟ بەێ بەێ بەڕۆژینە بەێ ئەو سەحەتیان باشە بۆی کە بەڕۆژ باشە وڵاس دەست خوشتر وەک دەم یعنی ئەوژی یعنی کارێکی زەحمەت یان و هەمی کادرێ مناڵان عەمرا یعنی رب العالمین ڕۆژین بێژێت وەخرا قەبیل بکات ان شاء الله. ئەوەی من بینیم لە ئێوە لە کارمەندەکانی کەش خۆبەخشیە مرۆڤ دۆستیە ئەوەی ئێوەی کەم پێش هەموو شتێک مرۆڤ دۆستی بوو بینیم چەند بە خۆشەویستیەوە دەستیان نەگرن خواردنیان بۆ حازرەکەن. چی بە خەڵکانێک ئەڵێن کە قەدری دایک و باوکی خۆیان نازانن، کە قەدری کەسانێکی بە تەمەن نازانن؟ ئەو دی کەنگی قەدری دای بابت خود زانت وەختێش دەست دا هندیش دەست نەدای احتمالە یە گەنجە خویناوی گەرمە گوهداریا دای بابت خۆ ناکەت بەس وەختی دایک و بابش دەست دان ئەو دیشنیکا قیمەت و قەدری وا دایک و بابا زانتن. جا ئەم هیویت کەین کش گەنجێت مە شلاوێت مە ڕێزێل دان عەمرێت خو بگیرن دایک و بابت خو بگیرن چکو دە ڕۆژێکێت هیندێ پێشەمان بن و هیچ دوێکی وا پیر بن. انشاللە تەمەنی ئێوەش درێژ بێ و لەشتان ساخ بێ و دەست و چاوتان خۆش بێت. و دوبارە مدرێت ئەز سپاسیا سوعاد خانێ بکەم کو ئەڤە سەرێ چار ساڵانە بەردەوام هەیڤێ جارەکێ دو جارە خواردنێت کوردەواری چێت کەتن بۆر بکە وەختێ ئەو وا خواردنێت کوردەواری چێت کەت و بۆ ماڵە دان عەمرە تینێت بارێ مە سڤک بن. چکو ئەغلەبە تەڵەبە مەسەلەن مەوسمێت بهاراتا مەوسمێ تۆڵکیە و کەنگرەیە و کاریە و دۆڵمە و کفتە و هەموویتان بۆ دروست دەکا ئەو ئەو وەک حەژێکە ماڵەوە. بەلێ وەڵا. ئینشەڵا ئەمە درێژ بن ئێوە. خۆشحاڵ بووم من لێرە ئەم ئێوارەیەش هەستم کرد کە لە ناو خێزانێکی گەورە و دڵسۆز و خۆشەویستام لێرە. من سوپاستان ئەکەم. هیوادارم ئێوەش هەمیشە قەدری ئەو کەسانە بزانن کە لە ژیاندا ماون تکایە ئێستا قەدریان بزانن نەکاکە لە دەستان چوو انشاءاللە تەمەن درێژ بن هەموو ئەو کەسانەی کە لە دەورمان و ئەوان سەرمایەکی گەورەن لە ماڵەکانمان ئەوان دڵخۆشی گەورەن لە ناو ماڵەکانمانە بۆیە کەسانێک هەن مرۆڤ دۆستانە خزمەتی ئەوانەکەن هیچیشیان نین نە دایکیانن نە باوکیان بەڵام هەست بە بەرپرسیارێتی و هەستی ژیاندۆستی و مرۆڤدۆستیان تیایە، بۆیە ماڵ و حاڵ و مناڵی خۆیان بەجێئەهێڵن و یەن لەگەڵ ئەو کەسانە مرۆڤدۆستییەکەن. خوانێکی خۆش ئامادە ئەکەن هەر وەک چۆن لە ماڵەوە ئامادەیەکەن و لێرە بەیەکەوە خواردنێک ئەخۆن. ژیاندۆستی ئەم جارەم پێشکەش کردن. سفرە و خوانی هەموو لایەک ئاوەدان بێ و ماڵی هەمووان ئاوەدان بێ و تەمەندرێژی بۆ هەموو ئەو کەسوکار و ئەو کەسانەی کە بەتەمەن و ئەزموونێکیان هەیە لە ژیاندا. ماڵاوا.